لەگەڵ هاتنی وەرزی سەرما لە زۆرێک لە ناوچە گەشتیارییەکانی کوردستان وەرزی گەشتوگوزاری کۆتایی دێت، بەڵام لە ڕەواندوز بەهۆی بارینی بەفر وەرزێکی نوێی گەشتیاری دەستپێدەکات. هەرچەندە ئەمە بۆ ساڵانی پێشوو بەوجۆرە بووە، بەڵام ئەمساڵ خاوەن ناوچە گەشتیارییەکان لە ڕەواندز و سۆران دەڵێن، هاتنی گەشتیار لە وەرزی زستان بەراورد بە ساڵانی ڕابردوو بەشێوەیەکی بەرچاو کەمی کردووە. هاوینەهەواری بێخەڵ لە وەرزی هاویندا گەشتیارانێکی زۆر لە خواروو ناوەڕاستی عێراق ڕووی تێدەکەن، بەڵام لە وەرزی زستاندا ناوچەکە بە چۆڵی دەبینرێت، ئەمەش وا دەکاتن کەوا خاوەن ناوچە گەشتیارییەکان زیانمەند ببن. خاوەن ناوچە گەشتیارییەکان هۆکاری کەمی گەشتیار لە ڕەواندز دەگێڕنەوە بۆ نەبارینی بەفر لە ناوچەکە و بەڕێوەچوونی جامی کەنداو لە بەسڕە، چوونی گەشتیارانی عێراق بۆ ئەو شارە لە باشووری وڵات. وەڵاهی جا ئەگەر ئەگە بەراوردی ئەو وەرزەی بکەن کە زستانە لەگەر ساڵی پار هە زۆر زۆر فەرقی هەیە یعنی هەم گڕپی گەشتیاری کەمترە یعنی هەم برێم ڕێژەی کەشەواش برێم بەفر نەبووە لەو دوو سێ ڕۆژە کەمەک باریوە لەوانەیە زۆر کاریگەری سەرەکی هەبێ ئەوانە. ئەمساڵ ڕێژەکە لەبەرئەوەی بەفر دواکەوت، هاتنی بەفر دواکەوت، کە بەفر دێ جگە لە گەشتیارانی بیانی یان لە خواروو ناوەڕاستی عێراق لە هەولێریش دێن، لە سلێمانیش دێن، یانی لە دهۆکیش دێن بۆ بۆ دیتنی بەفر و یانی برنی کاتێکی خۆش لەو ناوچەیە ینی لەزەت لەو سروشتە دەکەن کە لە ناوچەی ئێمە هەیە بەڵام ئەمساڵ وەکو گوتم بەفر دواکەوت بەو هیوایەن زوو ببارێ و. بەڕێوەبەری گەشتوگوزاری ڕەواندز دەڵێت، زۆرینەی ئەو گەشتیارانەی سەردانی ڕەواندز دەکەن گەشتیاری باشوور و ناوەڕاستی عێراق و ناوخۆی هەرێمی کوردستانن. لە سەرەتای ئەمساڵەوە تا ئێستا 25 هەزار سەردانیکەر سەردانی ناوچە گەشتیارییەکانی ڕەواندزی کردووە. لە سەرەتای ساڵەوە تا ئێستا سەرووی 25 هەزار سەردانیکەر سەردانی قەزای ڕواندزی کردووە و هەروەها 8000 گەشتیاریش لە ڕواندز ماوەتەوە تا ئێستا. بەهۆی کەمی پشووەکانی سەری ساڵ لە باشوور و ناوەڕاستی عێراق کە تەنها یەک ڕۆژ پشوو بوو، ئەوە تەئسیری هەبوو لەسەر هاتنی ژمارەی گەشتیاران، بەو پێی کەوا دەوام هەیە و قوتابخانە هەیە ئەمە تەئسیری زۆری کرد، هەروەها بەڕێوەچوونی جامی کەنداو لە بەسڕە ئەمەش گەشتیارێکی زۆری بەرەو بەسڕە ڕاکێشا، گەشتیارێکی زۆر سەردانی ئەم شوێنانەی کردووە و هەروەها نەبارینی بەفریش بەڕاستی ئەمەش تەئسیری زۆری هەبوو چونکە ساڵانی ڕابردوو هەر لە مانگی یازدەوە بەفرێکی زۆر ناوچانەی سپی پۆشە کرد بەڵام ئێستا ئێمە لە مانگی یەکین تا ئێستا بەفرێکی وا نەباریوە کەوا شایانی ئەوە بێتن گەشتیارێکی زۆر ڕوو لەم سنوورانە بکات. ئیدارەی سۆران سەدا هەشتای ناوچە گەشتیارییەکانی پارێزگای هەولێر پێکدەهێنێت و بەهۆی هەڵکەوتەی ناوچەکە هەر چوار وەرزی ساڵ گەشتیار ڕووی تێدەکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.